خوێنکارانی خۆشەویست سڵاوی خوای گەورەتان لێبێت من مامۆستا سامان عەبدوڕەحمان مامۆسام لەم پەیمانگا جوانەیە بۆ وانەی بیرکاری دوانزەی زانستی خۆشەویستانی مامۆسا ئەمڕۆ پوختەیەک پێناساندنێک لەسەر بەشی یەکەمتان بۆ ئەکەم لە وانەی یەک بۆ یەک ئازیزانی مامۆستا سامان بابزانین وانەی یەک بۆ یەک لە چی پێک دێت و چۆن پرسیارەکان شیکار بکەم و چۆن ئاشنا ببم پێی ئەمڕۆ وەکو وتم تەنها کورتەیەک نیو سەعاتێک باسی وانەی یەک بۆ یەکتان بۆ کەم هەر بەو نیو سەعاتە تەواو نابێت زۆری ئەوێت تەقریبەن لەوانەیە هەشت سەعات نۆ سەعات ئەوەی بوێت بەڵام هەر پێناسانێکتان پێ بە پێناسانێک بۆتان پێتان ئەڵێم ئەم وانەیە لە چی پێک دێت و و ڕێگاکانی حلکردن و ئەم شتانەی چین یەکەمیان لە چی پێک دێت لە چوار وانە پێک دێت باشە لە چی پێک دێت لە چوار وانە پێک دێت وانەی یەک بۆ یەک لە چوار خاڵ پێک دێت واتە لە چوار جۆر پرسیاری تیاێتەوە یەکەمیان وێنە ڕوونکردنەوەیەکان وێنە چی ڕوونکردنەوەیەکان ئەگەر باسی وێنە ڕوونکردنەوەکانتان بۆ بکەم وێنە ڕوونکردنەوەکان زۆریان زۆرە وێنەی نەخشەی دووجامان هەیە، نەخشەی نەگۆڕمان هەیە، نەخشەی هێڵیمان هەیە، نەخشەی توانی سێمان هەیە، ئیتر نەخشەیەکی ڕەگیمان هەیە، وێنەکانیان یەکەمیان وێنەکانیان بەو شێوەیە ئەکێشێ بۆ نمونە ئەگەر توانی دوو بێت کەواتە ئاوا بەرەو سەرەوە ئەبێت باشە ئەمە توانی دووەکانن واتە ئەگەر x ەکەمان چەند بێت توانەکەی دوو بێت. ئەگەر ڕووی وێنەکە بەرەو خوارەوە بوو بەو شێوەیە بەرەو خوارەوە بوو ئەوە وێنەی چییە ئەوە وێنەی ناقسەن x دووجایە وێنەی چییە وێنەی ناقسەن x دووجایە ئەمە وێنەی نەخشەی دووجا وێنەی نەخشەی هێڵی بەو شێوەیە بە شێوەی ڕاستە هێڵە وێنەی نەخشەی هێڵی بە شێوەی ڕاستە هێڵە مامۆستا ڕاستە هێڵ وەکو چۆن؟ سەیرێکی من کەن ئەزیزانی مامۆستا ئەوە ڕاستە هێڵە بەو شێوەیە کەواتە ئەوە وێنەکەیەتی ئەوە وێنەی پێ ئەڵێن چی پێ ئەڵێن وێنەی نەخشەی هێڵی وێنەی نەخشەی هێڵی پلەی x ەکە چەندە پلەی x ەکە یەکە ئەگەر وێنەکە بەرەو خوارەوە بوو ئەوە ئێستا گەر x ەکە موجەب بێ بەو شێوەیە ئەگەر بەرەو خوارەوە بوو بەو شێوەیە باشە ئاوا وێنەکە بەرەو خوارەوە ئەبێت کەواتە بەردەمەکەی و کاتە بێ بەچی بەردەمەکەی بێ بە سالب واتە ئەمە نەخشەی دووجایە، جارێک ڕووی بۆ سوارە سەرەوەیە گە بەردەمەکەی موجەب بێت، ڕووی بۆ خوارەوەیە گە بەردەمەکەی سالب بێت. نەخشەی هێڵیشمان هەیە، ئەگەر بەردەمەکەی موجەب بێت ئەوا هێڵیە ئاوا بە شێوەی ناوی خۆی بە خۆیەتی هێڵی یانی بە شێوەی ڕاستە هێڵە بەو شێوەیە باشە یان بۆ سەرەوە یان بۆ خوارە چ کاتێک بۆ سەرەوەی ئەگەر بەردەمەکەی موجەب بێت چ کاتێک بۆ خوارەوەی ئەگە بەردەمەکەی چی بێت بەردەمەکەی سالب بێت ئەزیزان ئنجا وێنەیەکی ترمان هەیە نەخشەی نەگۆڕمان هەیە نەخشەی نەگۆڕ وێنەی نەخشەی نەگۆڕ بۆ نمونە y یەکسان بێت بە ژمارە y یەکسان بێت بە a وێنەکەی بەو شێوەیە ئەها ئاوا ڕاستە هێڵێکە بەو شێوەیە بە شێوەیەکی نەگۆڕە یعنی بەناو ئەو ژمارەکەدا دەڕوات ئەگەر ژمارەکە بۆ نمونە دوو بێت وێنەی نەخشە نەگۆڕەکە بە ناو دووە ئەڕوات ئەوە وێنەی y یەکسانە بە دووە نەگۆڕ ئەگەر سالبیش بێت ئەوە کەوێتە بەشی خوارەوەی لە بەشی خوارەوە ئەیکێشی باشە ئەزیزانم ئەوە وێنەی نەخشەی نەگۆڕی پێ ئەڵێن نەخشەی چی؟ نەخشەی نەگۆڕ ئەنجاکانە وێنەیەکی ترمان هەیە باسی وێنە ڕوونکردنەوەکانەکەین وێنەی نرخی ڕووت نرخی ڕووت بە شێوەی گۆشەی تیژی هەیە نرخی ڕووت گۆشەی تیژی هەیە ئاگادار بە چونکم کە لە بەشی سیا ئەیخوێنی نابێ بڵێ نوکی تیژی هەیە بێ بڵێ گۆشەی تیژی هەیە گۆشەی تیژی هەیە بەڵێ ئەو کاتە گۆشەک بەو شێوەیە ئەمە نرخی ڕووتە ئەوە وێنەی نرخی ڕووت ئەمەیە بەو شێوەیە مامۆستا نرخی ڕووت چۆن ئەنووسرێ نرخی ڕووت ئاوا لە بینی کەوا دوو کەوانە ئەنووسێ ئەوە وێنەی نرخی ڕووتە ئەگەر بەردەمەکەی سالب بێت ئەو وێنەیە چی لێ دێت وێنەکە بەرەو خوارەوە ئاوا بەرەو خوارەوە دێت ئاوا بەو شێوەیە بەرەو خوارەوە دەبێت بۆ نێساوە بەردەمەکەی موجەبە ڕووی بۆ سەرەوەیە ئەگەر بەردەمەکەی سالب بێت ئەو کاتە بەرەو کوێ دێت وێنەکە بەرەو خوارەوە دێت واتە ڕووی وێنەکە بەرەو خوارەوەیە ئەنجا وێنەی ڕەگمان هەیە وێنەی ئەم ڕەگانەمان هەیە وێنەی ئەمە زائیدن ڕەگی x بێت مامۆستا چۆن وێنەکەی ئەکێش چۆن وێنەکەی دەرئەچێت سەیری کەن ئەزیزانی مامۆستا لێرە وێنەی ڕەگ زۆر زۆر مهمە چوار جۆر وێنەی ڕەگت هەیە ئەگەر ئێرە موجەب بێت یعنی واکە موجەبە باشە یعنی واکە موجەبە ئەگەر ناوەوەش موجەب بێت یعنی چی موجەبە یعنی x ەکەت موجەبە ئەو کاتە وێنەکەت بەو شێوەیە باشە ئەزیزان ئەوە وێنەکەیەتی ئەی وێنەیەکی تر مامۆستا ئەگەر بەو شێوەیە بێت ناقسن نرخی ڕووتی x ئەزیزانم مادام لە دەرەوە ناقس هەیە کەواتە ئەوە ئەبێ بۆ لای سالب y ەکە بڕوات وێنەکە بەرەو کوێ بڕوات بەرەو سالب y ەکە بڕوات بەڵام x ەکەی چییە x ەکەی موجەبە وایە باشە x ی موجەب ئێرەیە y سالبیش خوارەوەیە کەواتە وێنەکەی بەو شێوەیە باشە ئەزیزانم ئەها مادام دەرەوەت سالبە ئەوە یەعنی y ەکەت سالبە حسابی y ەکەی بۆ بکە مادام ناوەوەشت موجەبە کەواتە x ەکەش بەرەو ڕای واتا بەرەو لای موجەبی x ەکە و سالبی y ەکە با بڕوات. ئەی مامۆستا ئەگەر هەردووکیان سالب بێت ئەگەر هەردووکیان سالب بێت نەخشەکانم هەردووکیان سالب بێت چۆن وێنەی ئەمە ئەیتر بەرەو هەردووکی سالبەکان بڕۆ ئێستا y ەکە سالب نییە بەڵە مامۆسا y ەکە سالبە بەردەمی x ەکەش سالب نییە بەڵە مامۆسا x ەکە سالبە واتە سالبی x ئاواوە و سالبی y ش ئاواوە کەواتە ئەو کاتە وێنەکەی چۆنە بێت وێنەکەی بەو شێوەیە دەرەچێت یەک دانەی ترمان ماوە ئەمەمان ماوە مامۆستا ئەمە چۆن دەرئەچێت ئەمە بۆ خۆی ئەگەر تۆ بۆ خۆی بێی نرخی ڕووتەکە دیار ڕەگەکە دیاری کەی وێنەی ڕەگ بەو شێوەیە دەرەچێت خۆشەویستان خوێنکارانی ئەزیزی دوانزە سەیری کێرەکە مادام بەرەو لای x ە سالبەکان ڕۆشتوە کەواتە ئەبێ ناوەوە سالب بێت مادام بەرەو سەرەوەی y ەکان ڕۆشتوە کەواتە y ەکە چییە y ەکە موجەب نییە کەواتە ئێرە موجەبە ئەمە وێنەکانیانن باشە ئەزیزانم وێنەی توانی سێش بە شێوەی پیتی 87 و 78 وایە ئەها ئاوا ئەمە ئەگەر x ەکە توانەکەی چی بێت ئەگەر بەردەمەکەی موجەب بێت ئەها ئەنووسێ 87 ئەگەر بەردەمەکەی سالب بێت ئاوا بەو شێوەیە سالب x توانی سێ بێت ئەو کاتە وەڵامەکە بێ بە 78 باشە خۆشەویستانم وێنەی پلە چواریش بە شێوەی چی وایە بە شێوەی W وایە وێنەی پلە چواریش بە شێوەی چی وایە بە شێوەی W وایە ئەمە تەنها پێناساندنی وێنەکان بوو ئەو کاتە ئینشەڵا کە دەستمان کرد بە تەواوەتی بەوانەکە بە وانە خوێندن پشت بە خوای گەورە ینی کەوتینە ناو بە جدیاتی مەوزوعەکەوە کەوتینە ناو مەوزوعەکەوە وێنەکێشان بە خاڵەکان پێت ئەڵێم چۆن ئەم خاڵانە چۆنە کێشتێت بە ڕێک و پێکی بەڵام ئەوە تەنها بیان ناسەرەوە تەنها چیان لەکەی تەنها بیان ناسەرەوە وێنەکێشان خۆشەویستان وێنەکێشان ڕێگای زۆرە بە جێگۆڕکێ توانی بیکەی بە خاڵەکان ئەتوانی بیکەی وە لە ئیمتحانی وزاریە ئەتوانی x ەکان دابنێی y ت بۆ دەرچێتەوە ئەوە باشە باشترین ڕێگەش بۆ وزاری ئەوەیە کە x ەکان دابنێیت و y ت بۆ دەرچێتەوە مامۆسا چۆن x ەکان دابنێم و y م بۆ دەرچێتەوە ئێستا من چۆن بزانم وێنەی ئەمە ئەمەیە سەیرێکی من کە خۆشەویستان ئێرە یەک نییە با مامۆسا لە ڕێکی چەندە لە ڕێکی یەکە کەواتە تۆ ئەبێ یەک دابنێی وەڵامەکە یەکت بۆ بکاتەوە یەک دووجا چەنەکات بێگومانەکاتەوە یەکەواتە ڕاستە ئەگەر دوو دابنێیت ئەبێت لە ڕێکی چەند بێت ئەبێ بڕوات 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 وێنەکە گریمان ئاوایە دیارە لە ڕێکی چوارە تۆ بۆ خۆی کاتە وێنەکە دەداتێ ڕێکی تۆ بێت دوو دابنێی وەڵامەکە چیت بۆ دەرچێتەوە چوارت بۆ دەرچێتەوە کاتە ئەم نەخشە دوو بەتوانی دووە کاتەوە چوار کاتە بەوە ئەزانی ئەو وێنەیە بۆ ئەم نەخشەی ڕاستە یعنی هەر x ەکان دابنێ ڕێک y ەکان دەرەچێتەوە ئەم ڕێگاشی هەیە باشە خۆشەویستان خۆشەویستان خاڵی دووەمیان چییە خوێنین یەکتربڕینەکان دەخوێنین یەکتربڕینەکان یەکتربڕینەکانیش هەروانەی یەک بۆ یەکە ئەم یەکتربڕینانە ئەبن بە دوو بەشەوە ئەبن بە چەند بەشەوە ئەبن بە دوو بەشەوە یەکتربڕینی بەس ئەبێ بزانین یەکتربڕینی یەک نەخشە ئەگەر لە ئیمتحانە یەک نەخشەی پێدای تەنها یەک نەخشەی پێدای پێی وتی یەکتربڕینەکانم بۆ بدۆزەرەوە ئەو کاتە ئەیکەی بە دوو بەشەوە یەکتبڕینەکان دوو جۆرە، یەکتبڕینی ستوونی، خۆشەویستان باشە ئێمە بۆ لەبەرکەین مەڵە هەندێک جار تەلەبەکە چاوە جوقێنێ و ئەڵێ مامۆستا بێزەحمەت نازانم یەکتبڕینی ستوونی x سفرە یان y سفرە بەڵام بۆچی لەبەری ئەەکەیت یەکتبڕینی ستوونی x دەکاتە سفر چۆن بزانم مامۆستا x دەکاتە سفر مەبەستی ئەوەیە کە ئەڵێ ستوونی یان یەکتبڕینی ستوونیان یەکتبڕین لەگەڵ تەوەرەی y باشە هەر خاڵێک لەسەر تەوەرەی y بێت یەکتربڕینی ستوونی یەعنی یەکتربڕین لەگەڵ تەوەرەی y وایە؟ هەر خاڵێک لەسەر تەوەرەی y بێت پێم بڵێ x ەکەی چییە؟ بێگومان x ەکەی سفرە y ەکەی ژمارەیە. باشە ئەزیزان کەواتە یەکتربڕینی ستوونی بۆیە x ەکە یەکسانەکەی بە سفر چونکم لەسەر تەوەرەی y x سفرە. ئنجا چیشمان هەیە؟ یەکتربڕینی چیمان هەیە؟ یەکتربڕینی ئاسۆییمان هەیە. خۆشەویستان یەکتربڕینی ئاسۆیی یەعنی یەکتربڕین لەگەڵ تەوەرەی x. باشە هەر بیر بکەرەوە لەسەر تەوەرەی x چی سفرە؟ بێگومان y سفرە وەنیە؟ بێگومان y سفرە. کەواتە y یەکسان دەکەی بە سفر. ئەوە بەگەر لەبەریشی نەکەی کە ئەڵێی یەکتبڕینی ئاسۆیی یەعنی یەکتبڕین لەگەڵ تەوەرەی x. هەر خاڵێک لەسەر تەوەرەی x بێت بێگومان x ەکەی ژمارەیە بەڵام y ەکەی چییە؟ y ەکەی سفرە. با بێین پرسیارێکتان بۆ حلکەین. چیتان بۆ حلەکەین؟ پرسیارێکتان بۆ حلەکەین بەڵام ئاگادار بە یەکتبڕینی یەک نەخشەمان هەیە یەکتبڕینی دوو نەخشەشمان هەیە. جارێ ئەوەی باسی ئەکەین یەکتبڕینی یەک نەخشەیە. example ێکمان با هەبێت. ئەڵێین f ی x یەکسانە بە دوو x ناقسی x بەتوانی دوو. باشە خۆشەویستان x دوو x ناقسی x بەتوانی دوو پێت بڵێ چیم بۆ بدۆزەرەوە پێت بڵێ یەکتربڕینی یەکتربڕینی ستونیم بۆ بدۆزەرەوە ئەر ئەزیزانم یەکتربڕینی ستونی چی سفرە بێگومان یەکتربڕینی ستونی x یەکسانەکەی بە سفر واتە لە ناو نەخشەکەیە لە شوێنی ئەو x ە و ئەو x ە چی دانیت سفر دائەنێیت وەڵامەکە ئەو کاتە ئەبێ بە f ی سفر یەکسانە بە دوو کەڕەتی سفر ناقس سفر دووجا دوو کەڕە سفر ناقس سفر دووجا وەڵامەکە چی ئەکات ئەکاتە سفر کەواتە خاڵەکە بوو بە چی خاڵەکە بوو بە سفر و سفر ئەگەر x ەکەت سفر بێت ئەوە y ەکەش چیمان بۆ دەرچووە سفرمان بۆ دەرچووە ئەی ئەگەر پرسیارەکە پێت بڵێ یەکتربڕینی چیم بۆ بکە یەکتربڕینی ئاسۆیم پێ بڵێ ئەی ئەزیزانم یەکتربڕینی ئاسۆیی چی سفرە y سفرە بێگومان لە شوێنی y ەکە چی دائەنێیت سفر دائەنێیت. دەی خۆشەویستان ئێوە ئەوانەم بۆ بکەن یەکتبڕین لە شوێنی y ەکە چی دائەنێم سفر دائەنێم ئەو کاتە هەموو نەخشەکە وایە وەنیە هەموو نەخشەکە یەکسانەکەم بە سفر کە ئەڵێ لە شوێنی y ەکە سفر دابنێ یانی ئەم نەخشە ئەڵێی دوو x ناقسێن x دووجا یەکسان یەکەی بە سفر ئەو کاتە ئەڵێی دوو x دووجا ناقسی عەفوەن دوو x ناقسی x توانی دوو یەکسان یەکەی بە چی؟ یەکسان یەکەی بە سفر. ئەو کاتە لە پۆلی حەوت و هەشت و نۆ و دە ئەوەت خوێندووە ئەگەر دوو x هەبوو لە ناو شوێنێکا ئێستا ئەوە x ێک هەیە لێرەش x ێک هەیە وایە؟ x ێکیان بە هاوبەش وەرگرا کەواتە بوو بە دوو ناقسەن ئێستا x ێکت بە هاوبەش وەرگر بوو بە چی وەڵامەکە؟ x ێک مایەوە یەکسانی کە بە سفر ئەنجاکانە جیام کەرەوە جارێک ئەو x ە یەکسان کە بە سفر ئەڵێم x یەکسانە بە سفر یان بنووسە دوو ناقسەن x یەکسانە بە سفر دوو یەکسانە بە x کەواتە ئێستا تۆ چەند نرخی x ت بۆ دەرچوو؟ خۆشەویستان ئەم قسەیەت لەبیر بێت کاتێک ئەڵێ یەکتربڕینی ئاسۆیی چی سفرە y سفرە ئەبێ تۆ چی بدۆزیتەوە ئەبێ x بدۆزیتەوە باشە کەواتە x ت دۆزیەوە کەواتە x ەکە جارێکیان سفری کرد y ەکەش چەندە y ەکەش سفرە و x ەکە چەندی کردوە دووی کردوە y ەکە هەر چەندە y ەکە سفرە کەواتە دوو یەکتربڕینی ئاسۆیی هەیە ژمارە یەکتربڕینەکانی ئاسۆیی بریتییە لە دوو و ژمارە یەکتربڕینەکانی ستوونیش بریتییە لە یەک خاڵ. ئنجا لێرە خوێنکاری خۆشەویست ئەمەوێ بەس ئەم مامۆستا سامانە ئەمەت پێ بڵێ. یەکتربڕینی ئاسۆیی دەکرێ نەبێت، دەکرێت لە خاڵێک خاڵێک بێت، دەکرێت دوو بێت، سێ بێت، چوار بێت، پێنج بێت بۆ سەرێ. بەڵام یەکتربڕینی ستوونی یان یەک خاڵت بۆ دەرەچێ یان نیتە. یان یەک خاڵت بۆ دەرەچێ یان هەر نیتە. باشە خۆشەویستان؟ ئێوەی خوێنکاری خۆشەویست تێگەن لەوە کە ژمارە لەسەر سفر ئەوە چی نییە ئەوە کاتە بوونی نییە وەنیە یعنی پێناسە نەکراوە هەر کاتێک ژمارە لەسەر سفرت بینی یعنی بوونی نییە واتە چی بوونی نییە یعنی یعنی چی یعنی پێناسە نەکراوە ئەم تێبینیانە زۆر مهمە خۆشەویستان بیانزانن بەڕاستی هەر کاتێک لێرە x توانی جووتت هەبوو ئەمە تێبینیەکی تر باشە لێرە زائیدی ژمارەیەک کرابوو ئەویشیان قەت قەت یەکسان نابێت بە سفر یعنی شیتەڵ نابێت مامۆسا بۆ تخوا تێناگەم باش ئەلەوان بۆ ڕوون بکەرەوە ئێ ئەزیزان پێم بڵێن هەر ژمارەیەک بۆ نە سالب بێت موجەب بێت توانەکەی جووت بێت ناکاتەوە بە موجەب بەڵێ لەگەڵ ژمارە کۆی بکەیتەوە قەت سفر ناکات واتە ئەگەر بۆ نە x توانی چوار زائیدەن دەبێت بۆ نمونە قەت قەت یەکسان نابێت بە سفر ئاگاداری ئەو قسانە بن باشە ئەزیزان وە بە هەمان شێوە نرخی ڕووتیش وایە ئەگەر بەڵام ئاگادار بە ئێرە موجەب بێت نرخی ڕووتی x لێرە زائیدی ژمارە کرابێت قەت قەت ئەویش یەکسان نابێت بە سفر واتە شیتەڵ نە نە یەکسان ئەبێ بە سفر نە یەکسان ئەبێ بە ژمارەی سالبیش ئەمە نە یەکسان ئەبێ بە سفر نە یەکسانیش ئەبێ بە ژمارەی سالب شت تاقی بکەرەوە بۆ نمونە ناقس یەک تاقی بکەرەوە ناقس یەک بە توانی چوار ئەکاتە یەک یەک و دە کۆ بکەرەوە کاتە یانزە نەک سفر پێنج دە دابنێ دە توانی چواری کای ترەوە کاتە زۆر ئەکات وەنیە ئەکاتە دههزار دههزار کۆی دەیکا کاتە دههزار و دە کەواتە وەڵامەکە ناکاتە سفر باشە ئەزیزانم باشە ئەگەر پرسیارێکت لێ بکەم example ێکت بۆ بێنم پێت بڵێم f ی x یەکسانە بە چوار لەسەر x ئەمە چی پێت بڵێ چی بدۆزەرەوە دێ فەرموو پێمان بڵێ یەکتربڕینەکان بدۆزەرەوە یەکتربڕینەکان یەکتربڕینی چی بدۆزەرەوە پێمان بڵێ یەکتربڕینی ستونی بدۆزەرەوە لە ئیمتحانی وزاریە زۆر باشە زۆر زۆر باشە خوێنکارانی خۆشەویست کۆمەڵێک هەڵبژاردنت باتێ لە ئیمتحانەکە پێت بڵێ A بریتە لە سفر و سفر خاڵی B یەکە پێت بڵێ ئەکاتە سفر و یەک و خاڵی C یەکە پێت بڵێ ئەکاتە سفر و چوار و خاڵی D یەکە پێت بڵێ ئەکاتە نیەتی باشە پێم بڵێن بۆچی نیەتی هەڵەبژێرم لێرە؟ ئازیزان بۆچی نیەتی هەڵەبژێرم لەبەر ئەوە چی دەرەچێت ژمارە لەسەر سفر دەرەچێت باشە ئەزیزان ژمارە لەسەر چی دەرەچێت لەسەر سفر دەرئەچێت کەواتە ئەگەر ژمارە لەسەر سفر دەرچوو یەکسەر بنووسە یەکتربڕینی ئاسۆیم نییە ئەگەر ئەمەت بۆ دەرچوو بڵوسە یەکتربڕینی عەفوستونیم نییە ئاسۆیی ببورە ئاسۆیی ئەمە ئێستا example ێک بە ئەمە ئەمەمان هەیە باشە وتوێتی یەکتربڕینی چی بدۆزەرەوە یەکتربڕینی ستونی بدۆزەوە ئێ باشە ئەوە تا لێرە وتمان یەکتربڕینی ستونی x یەکسانەکەین بە سفر لە شوێنی x ەکە سفر دابنێ لە ئیمتحانەکەدا ئەڵێی f ی سفر با نەخشەکە بنووسمەوە ئەکاتە چوار لەسەر x لە شوێنی x ەکە چی دائەنێم سفر دائەنێم ئەکاتە چی ئەزیزانم ئەکاتە چوار لەسەر سفر ئێ باشە بە قوربان ژمارە لەسەر سفر ئێستا تۆ ژمارە لەسەر سفر معقولە بڵێ چوار لەسەر سفر ئەکاتەوە سفریان بڵێ ئەکاتەوە چوار بڵێ وەڵا ئەوەتا لێرەیا سفری تایە و چواریشی تایە نا بە قوربان ئەو کاتە ئەڵێی چی ئەڵێی پێناسە نەکراوە کەواتە تۆ چی هەڵەبژێری نییە هەڵەبژێری ئەمە یەکتبڕینی ستونی وتمان یەکتبڕینی ستونیەکەی نییە ئەی ئەم جارە ئەگەر چیمان پێ بڵێ ئەم جارە پێمان بڵێ یەکتربڕینی یەکتربڕینی ئاسۆییمان پێ بڵێ ئاسۆیی ئاسۆیی چی سفرە ئاسۆیی واکە یەکسانەکەی بە سفر یەعنی هەموو ئەو نەخشەیە ئەو نەخشەیە یەکسان کە بە سفر لە شوێنی واکە سفر دائەنێی ئەڵێی چی ئەڵێی چوار لەسەر x یەکسان یەکەی بە چی یەکسان یەکەی بە سفر دوولا و دوو نێوانی بکە چونکم یەکسان لە بەینیاندایە ژمار x کەڕەتی سفر ئەکاتەوە سفر یەک کەڕەتی چوار ئەکاتە چوار ئاخر تو ئەو خوا پێم بڵێ تۆ وایت کردوە بە سفر نرخت بۆ x دەست کەوت وەڵاهی مامۆستا دەست نەکەوتوە ئێ کەواتە ئەو کاتەش ئەڵێی چیەتی ئەڵێی نیەتی یان شتێکی تر بکە بچۆ هەڵبژاردنەکان پاسادان بکە هەڵبژاردنەکان پاچی لێ بکە پاسادان بکە ئەگەر کاتێک کە لە شوێنی x ەکە ژمارەکە دائەنێی y چیت بۆ ناکاتەوە y سفرت بۆ ناکاتەوە بۆ چیت بۆ ناکاتەوە y سفرت بۆ ناکاتەوە باشە ئەگەر هەڵبژاردن بێ مەسەلەن پێت بڵێ سفر و سفر خاڵی b یەکە پێت بڵێ سفر و پێت بڵێ یەک و سفر یان خاڵێکی تر خاڵی سیەکە پێمان بڵێ چوار و سفر خۆشەویستان دای بای پاسەدانی بکەین بزانین بۆچی نیەتی ئەبێت ئەمە هەر یەکتبڕینی ئاسۆیەکەش هەر نیەی بۆ هەڵەبژێری سەیرێکی مامۆستا بکە بە قوربان ئای سفر دابنێ بزانە واکە سفرت بۆ دەرەچێتەوە چوار لەسەر سفر ئەکاتە بوونی نییە کەواتە ئەویانی بۆ نابێت یەک دابنێ چوار لەسەر یەک ئەکاتە چوار ئایا سفری کردەوە مامۆستا نەخێر سفری نەکردەوە ئا چوار دانێ چوار دابەشی چوار ئەکاتە سفر ئەکاتە یەک چوار دابەشی چوار ئەکاتە یەک ئایا سفری کردەوە وەڵام مامۆستا نەیکردەوە کەواتە ئەمانەی بۆ هەڵبژێرە و تەواو باشە خۆ تارە نییە بە دەری کابراکە شتەکە ئاسانە. ئەمەش کورتە باسێک بوو لەسەر چی بوو لەسەر یەکتربڕینی چەند نەخشە یەک نەخشە وتمان جارێک یەکتربڕینی ئاسۆی وایەکەی مەسر ئەم جارە چیمان هەیە خاڵی سێیەمیان یەکتربڕینی چیمان هەیە خۆشەویستان یەکتربڕینی دوو نەخشە ئەم جارە لە جیاتی یەک نەخشە دوو نەخشەت ئەداتێ دوو نەخشەکان گریمان ناویان ناویان چییە ناویان F و FX و و با GX بێت باشە با ناویان FX و GX بێت چۆن خاڵەکان یەکتربڕینی دوو نەخشەکە بدۆزمەوە ئەم هەنگاوە نەجێبەجێەکەی خۆشەویستان یەکەم هەنگاو هەردوو نەخشەکە یەکسانەکەی بە یەکتر چیەکەیت هەردوو نەخشەکە یەکسانەکەی بە یەکتر باشە مامۆستاوە یەکسانم کردن بە یەکتر ئینجاکانە ئەم نەخشەیە هەموو دێنم بۆ ئەو دیو واتە ئەمە هەموو دێنم بۆ ئەو دیو باشە ئەبێ بە F نا لە کاتی حلکردنەکە پێتان ئەڵێم یەکتربڕینی دوو نەخشە دوو نەخشەکە یەکسانەکەی بە یەکتر نرخی x دۆزیتەوە کە نرخی x ت دۆزیتەوە بۆ ئەوەی y بدۆزیتەوە یان لە x دایبنێ یان لە y دایبنێ بەڵام من هەمیشە وتومە لای خوێنکارەکان ئەو خوێنکارانەی کە دەرسیان پێ ئەڵێم لە مەکتەب یان لە هەر شوێنێک بێ ئەڵێم کاتێ یەکتربڕینی دوو نەخشەت بۆ هاتەوە x ەکە لە هەر دوو نەخشەکە دابنێ بۆی تەئکید لە وەڵامی y ەکە بکەیتەوە بۆ چونکم هەندێک جار کاتێک کە x ەکە لە نەخشەی F ەکەدا ئەنێی وەڵامێک ئەکات لە G ەکەشدا ئەنێی وەڵامێک هات ئەو کاتە نابێ بە یەکتربڕینی نێوان دوو نەخشە ئەبێ یەکتربڕینی دوو نێوان دوو نەخشە چۆن بێت کاتێک x ەکە لەو نەخشە دابنێیت و لەو نەخشەش دابنێیت وەڵامەکە هەردووکیان یەکسان بن چی بن وەڵامەکان یەکسان بن example ێکتان بۆ دێنین. بە هەنگاوەکان ئێستا بۆتان حەلەکەم بە هەنگاوەکان ئاسانترە کە لە هەنگاوەکان گەشتن خۆشتن ئەزان ئەو کاتە چۆنە f ی x ەکەمان یەکسان بێت بە x توانی دوو ناقسی دوو بێت باشە خۆشەویستان x توانی دوو ناقسی دوو بێت و نەخشەی g x ەکەشمان بریتی بێت لە تەنها دوو بێت تەنها بریتی بێت لە چی؟ تەنها بریتی بێت لە دوو. پێمان بڵێ چی بدۆزەرەوە؟ پێمان بڵێ خاڵەکانی خاڵەکانی یەکتر بڕینی نێوان چی بدۆزەرەوە؟ دوو نەخشەکە چی لێ بکە؟ بدۆزەرەوە. پێ خۆشەویستانی مامۆسا چیەکەم بەڵام ئاگاداری فێڵی وزاری بن هەندێک جار لە وزاریە ئەڵێ چی ئەڵێ x بدۆزەرەوە کاتێ f ەکەت یەکسان بێت بە g ەکە باشە واتە ناوی خاڵەکان یەکتربڕین ناڵێت ئەبێ هەر کاتێک لە هەر شوێنێکە f یەکسان بوو بە g ئەوە مەبەستی خاڵەکانی یەکتربڕینی نێوان دوو نەخشەیە خاڵەکانی چییە؟ مەبەستی خاڵی سێیەمیان مەبەستی خاڵەکانی یەکتربڕینی دوو نەخشەیە باشە ئەزیزان با دەست پێ بکەین با دەست پێ بکەین گۆڵاخەکەم چیەکەین وەڵامەکە چیەکەین هەردوو نەخشەکە ئەم نەخشە و ئەم نەخشە یەکسانەکەین بە یەکتر ئەکاتە چی ئەڵین f ی x یەکسانە بە g x ئەمە بۆ هەدەفت چییە کە یەکسانیانەکەی بە یەکتر هەدەفت ئەوەیە کە نرخی چی بدۆزیتەوە؟ ئەبێ نرخی x ەکە بدۆزیتەوە باشە بەقوربان f ەکە نەخشەکەی x دووجا ناقسی دووە ئەنووسم x دووجا ناقسی دووە یەکسانە نەخشەی g ەکەش تەنها دووە ئەوە یەکسانم کرد بە دوو ئەجا چی بکەم بە ئارەزوی خۆتە لێرە ینی هەرچی هەوڵێک ئەدەی بە زۆر ڕێگا بە زۆر ڕێگا ئەتوانی چی بدۆزیتەوە بە x x بدۆزیتەوە ئەتوانی ئەمە بێنیتە ئەو دیو ئەتوانی ژمارەکەش بەریتە ئەو دیو هیچ کێشەیەکی تیانە x دووجا ناقسن دوو ئەمە دێنم بۆ ئەو دیو باشە ئەمە موجەبە کەواتە ئەبێ بە سالب دوو یەکسان یەکەی بە چی یەکسان یەکەی بە سفر زۆر باشە ئێسا هەمانە بوو بە x دووجا ناقس دوو ناقس دووە کاتە ناقس چوار یەکسان یەکەی بە چی یەکسان یەکەی بە سفر ئەمە تۆ لە پۆلی حەوت و هەشت و نۆ خوێندوتە ئەمە جیاوازی نێوان دوو دووجایە جیاوازی یعنی ناقس ناقس لە نێوان دوو شتدا بێت ئاوا ئەکەیت ئەیکەی بە دوو کەوانەوە جارێک بە ناقس جارێک بە زاید ڕەگی چوار ئەکاتە دوو لەوێش ئەکاتە دوو ئەو x دوو جاش x بە x کەواتە بەس فەرقەکەیان لە نیشانەکەیا بێت ئەوە جیاوازی نێوان دوو دوو جایە باشە جارێک بە ناقس جارێک بە زاید ئینجاکانە x ئەدۆزیتەوە ئەڵێی x ئەوە ناقسە ئەچێ بۆ ئەو دیو ئەبێ بە دوو ئەوە موجەبە ئەچێ بۆ ئەو دیو ئەبێ بە سالب دوو ئێستا تۆ دوو بەهای چیت هەیە دوو بەهای x ت هەیە چەند بەهای x ت هەیە دوو بەهای x ت هەیە بۆ دۆزینەوەی y چی بکەم؟ بۆ دۆزینەوەی y بە دڵی خۆتە. باشە بەس وەکو پێم وتی وا چاکە لە هەردوو نەخشەکە دایان بنێیتەوە بۆی تەئکید بی لە وەڵامی y ەکە کە ڕاستە. ئێستا بۆ نمونە ئەم دووە لەم نەخشە دابنێم و لەم نەخشە دابنێم ئەبێ هەمان وەڵام بکاتەوە یەعنی یەکسان بن. f ەکە بۆ نە سەتی نەکرد ئەبێ g ەکەش سەد بکاتەوە f ەکە دووی نەکرد ئەبێ g ەکەش دوو بکاتەوە باشە ئێستا کانە دوو لە هەردووکانە تاقی ئەکەمەوە x مان دۆزیوەتەوە ئەمانەوێت چی بدۆزینەوە y بدۆزینەوە. جارێک ئەڵێم f ی دوو وا چاکترە وەکو پێم وتی لە هەردوو نەخشەکەیا تاقی بکەیتەوە f ی دوو ئەکاتە دوو دووجا ئەکاتە دوو دووجا ناقسی دوو ئەشکاتە دوو وەڵامەکە باشە ئەکاتە دوو کەواتە خاڵی یەکەمیان بریتی بوو لە دوو دوو ئەگەر x ەکە دوو بێت y ەکەش چیمان بۆ دەرچوو دوومان بۆ دەرچوو لە g ەکەشا دایبنێرەوە g دوو ئەو بۆ خۆی هیچ x ێکی تیا نییە کەواتە وەڵامی y ەکە هەر چەندە وەڵامی y ەکە هەر دووە باشە کەواتە لێرەش کردیە دوو دوو کەواتە ئەوە خاڵێکمان لە هەر دوو نەخشەکە کردیەوە دوو باشە ئەمە خاڵی یەکەممان خاڵی دووەمیان ئەگەر x ەکە چی بێت ئەگەر x ەکە ناقس دوو بێت بچۆ ئەم جارەش لە هەردووکانە تاقی بکەرەوە جارێک ئەبێ بە f ی ناقس دوو جارێکیش ئەڵێین g ناقس دوو لە شوێنی هەر x ێک ناقس دوو دابنێم لە f ە ئەبێ بە ناقس دوو بە توانی دوو ناقس دوو حاسیبەکە چی دەداتێ حاسیبەکە دوو دەداتێ یان بۆ خۆت ناقس دوو بە توانی دوو ئەکاتە چوار چوار دووی لێ بڕوا ئەکاتە دوو وە g ناقس دووشم پێ بڵێن خۆشەویستان g ناقس دوو لەبەرەوە x ی تیانی هەر وەڵامەکە چەند ئەکاتەوە هەر وەڵامەکە دوو ئەکاتەوە باشە ئەزیزانم هەر وەڵامەکە دوو ئەکاتەوە کەواتە ئەمیشیان خاڵە یەکتبڕینەکەی بوو بە چی بوو بە ناقسەن دوو y ەکەش چەندە y ەکەش دووە کەواتە ئەم دوو خاڵی یەکتبڕینەم هەیە خاڵەکان یەکتبڕینم بریتین لە چی و چی بریتین لە دوو دوو لەگەڵ ناقس دوو لەگەڵ دوو خۆشەویستان تۆ چۆن؟ تۆ چۆن لە ئیمتحانی وزاریە ئەزانی کە ئەم دوو خاڵە ڕاستە با بۆت بکەم بە هەڵبژاردن با بۆت بکەم بە گریمان ئەم ڕێگا دوور و درێژەت نەزانی لە ئیمتحانە ئەم ڕێگا دوور و درێژەت نەزانی لە ئیمتحانە ئەیکەین بە هەڵبژاردن ئەکاتە سالب دوو لەگەڵ دوو خاڵی بیەکە ئەکاتە دوو لەگەڵ سالب دوو لەگەڵ دوو خاڵی سیەکە A و B بەیەکەوە هەردووکیان هەردووکیان و خاڵی دیەکەش جگە لەمانە. باشە بۆچی ئەوە هەڵەبژێرین؟ بۆچی ئەوە هەڵەبژێرین؟ هەر بە چاو سەیرێکی من کە ئەبێ ئەم x ە لە هەردوو نەخشەکە دایبنیتەوە دوو بکات ئەو کاتە گەنەت نەتوانێت حلی بکەیت بەو ڕێگا دوور درێژە ڕێگەی خێرای پێ ئەڵێن ناقس دوو بەتوانی دووە کاتە چوار چوار دوو لێ بڕوا کاتە دوو ئەبە لەوانە کردیە دوو و جی دووش ئەکاتە دوو کەواتە ئەم خاڵە ڕاستە ئەی ڕاستە مادام لە هەڵبژاردنەکانە ئەیوبی تیا ئاگادار بە ئەبێت تۆش ئاوا بەردەوامی لەگەڵیا دوو دائەنێیت دوو دائەنێیت دوو دوو جا ئەکاتە چوار چوار دوو لێ بڕوا ئەکاتە دوو و جی دووش هەر ئەکاتە دوو کەواتە ئەم خاڵەش ڕاستە کەواتە چی هەڵەبژێری ئەو کاتە وەڵامەکە بریتییە لە A و B ئەوە بە ڕێگەی خێرا بوو. وانەیەکی ترمان ماوە پێناسانی وانەیەکی تر نمونەی زۆرە بەڵام ئەوە وەکو وتم کورتەیەک لە بابەتەکەیە تەنها کورتەیەکە. خاڵی چوارەمیان پێی ئەوترێت چی؟ پێی ئەوترێت هاوجێبوونەکان. هاوجێبوون. خۆشەویستانم ئەو هاوجێبوونانە مەبەستی تاک و جووتە یعنی تۆ نەخشەکان چۆن نەزانی نەخشەیەک دێتە بەردەم چۆن نەزانی ئەو نەخشەیە تاکە یان چۆن نەزانی ئەم نەخشەیە جووتە وەکو نەخشە با کۆمەڵێک تێبینیت بۆ بنووسم جارێ ئا پێش تێبینەکە بنووسم هاوجێبوون دوو جۆرمان هەیە یەکەمیان هاوجێبوون لەگەڵ Y هاوجێبوون لەگەڵ تەوەرەی لەگەڵ تەوەرەی چی هاوجێبوون لەگەڵ تەوەرەی Y مامۆسا هاوجێبوون لەگەڵ تەوەرەی Y مەبەستی چییە؟ مەبەستی نەخشەی جووتە نەخشەی چیە؟ مەبەستی نەخشەی جووتە باشە بە قوربان و مەرجەکەی چیە؟ مەرجێکیشی هەیە ئەڵێی f ی ناقس x یەکسانە بە f ی x. کورتی پوختی کورتی بوختی نەخشەیەکە دەداتێ لە ئیمتحانی وزاریە ئەڵێ کام لەم نەخشانە پاسادانی ئەم مەرجە دەکات ئەبێ تۆ بزانیت ئەم مەرجە مەرجی چییە مەرجی جووتە باشە ئەمەش حلکردنەکەی ئاسانە نەخشەیەکە دەداتێ نەخشەیەکی ئەسڵی ئەچی لە شوێنی هەر x ێک چی دانێ ناقس x دانێ ئەگەر وەڵامەکە بۆ بە نەخشە ئەسڵیەکە ئەڵێ ئەو نەخشەیە جووتە ئەگەر نا ئەوە ئەڵێی دانەیەکی تریانە. خاڵی دووەمیان هاوجێبوونەکان یەکەمان هاوجێبوون لەگەڵ تەوەرەی Y هەمانە ئەوەی تریشیان هاوجێبوونمان هەیە لەگەڵ چی لەگەڵ خاڵی بنەڕەت مامۆستا لەگەڵ خاڵی بنەڕەت مەبەستی چی هاوجێبوون لەگەڵ خاڵی بنەڕەت مەبەستی نەخشەی تاکە نەخشەی چیە خۆشەویستان مەبەستی نەخشەی تاکە ئەی مامۆستا سامان مەرجەکەی چییە مەرج خۆشەویستان ئەمە مەرجەکەیەتی ئەبێ f ی ناقس x ئەم جارە لێرە f ی ناقس x یەکسانە بە f ی x ئەو f ی x ە ناقسێکی لە بەردەمدا ئەنیت واتە مەرجەکانیان وەکو یەکن تەنها لەمەیە باشە خۆشتوانێ ئەمە بە شێوەیەکی تر لێ بکات پێت بڵێ f ی ناقس x ئەوە موجەب نییە بێنێتە ئەم بەر ئەڵێی ناقسەن f ی x یەکسانە بێ بە سفر واش ئەمەشیان f ی ناقس x ئەمە ناقسە کە دێتە ئەو بەرەوێ بە زائیدەن f ی x یەکسانە بە سفر لەوەیە بڵێ کام لەم نەخشانە پاسەدانی ئەم مەرجەش دەکات کە وتی ئەم مەرجە یعنی هەرە و مەرجەی سەرەوە واتان مەرجی تاکە ئەنجا کۆمەڵێک شت هەیە لێرە خۆشەویستان کۆمەڵێک نەخشە هەیە پێویست بە پاسەدان و شت ناکات ئیشەڵات ئەو دوای ئەو ڕێگاشتان فێرەکەم ئێستا example ێکمان هەبێت باشە example ێک پێمان بڵێ f ی x یەکسانە بە ڕەگی چوار ناقسی x دووجا لە خوارەوە لەسەر x ئایا ئەم نەخشەیە تاکە یان جووتە یان هاوجێ لەگەڵ کامیان با یەکەم جار بێن بە ئەم ڕێگا پێتان بڵێم باشە با بە ئەم ڕێگا پێتان بڵێم خۆشەویستان نازانین ئەم نەخشەیە تاکە یان جووتە مەرجی جووتی جێبەجێ بکە یەکەم جار مەرجی چی بجوبەجێ بکە مەرجی جووت باشە هاوجێ لەگەڵ کامیان ئەم نەخشەیە ئەم نەخشە هاوجێیە لەگەڵ تەوەرەی Y یان. خاڵی بنەڕەت یان هیچیان. چ کاتێک هیچیان ئەبێت؟ ئەگەر f ی ناقسەن x یەکسان نەبێت بە f ی x واتە جووت نەبێت و f ی ناقس x یەکسان نەبێت بە ناقس f ی x واتە تاک نەبێت کە ئەو دوو مەرجەی جێبەجێ نەکرد کەواتە تۆ چی هەڵەبژێری هیچیان هەڵەبژێری. یەڵا مامۆستا گیان ئەم نەخشەی هاوجێ لەگەڵ کامیان یەکەم جار مەرجی چی تاقیەکەینەوە مەرجی جووت خۆشەویستان ئەمە مەرجی جووتە باشە ئەبێ f ی ناقسەن x یەکسان بێت بە f ی x باشە مامۆستا با بزانین f ی x ەکە ئەوە f ی x ەکەیە تەنها لە شوێنی x ەکە چی دائەنێم ناقس x دائەنێم تەنها ناقس چی دائەنێم ناقس x دائەنێم ئەڵێم f ی ناقسەن x یەکسانە پرسیارەکە وەک خۆی بنووسەرەوە چوارەکە وەک خۆی بنووسەرەوە ناقسەکە وەک خۆی بنووسەرەوە دڵی من سەیرێکی مامۆسای خۆت کە لە شوێنی هەر x ێک ئێستا تۆ ئەمەیان حلەکەیت کە ئەمەت حل کرد سەلماندە دەکاتەوە ئەو نەخشەیە ئەوە ئەڵێی جووتە نەشت سەلمان ئەوە ئەڵێی جووت نییە و ئە لە شوێنی هەر x ێک ناقس x دابنێ ئەڵێی ناقسەن x بە توانی چەند بە توانی دوو لە شوێنی ئەو x ەش چی دابنێ ناقس x دابنێ ئاگادار بە هەمیشە سالب ئەچێتە بەردەمی ئەچێتەوە بەردەم کەرتەکە زۆر باشە مامۆسا چوارەکە وەکو خۆی ناقسەن ئێ باشە ئەزیزان سالب لەبەر ئەوە ئەو توانە جووتە جووت نەڵێی سالب کەڕەتی سالب ئەکاتە موجەب لەبەر ئەوە ئەو توانە جووتە باشە ئەزیزان توانەکە چیە توانەکە جووتە کە توان جووت بوو سالبەکە یەکسەر ئەخوات یعنی سالبەکە نامێنێت یان ئەتوانی بڵێی سالب کەڕەتی سالب واتە دوو جا زەرب کێ کاتە موجەب کەواتە هەر چی ئەکاتەوە هەر x دوو جا ئەکاتەوە باشە لە خواریشەوە کوتم x سالبەکە دێتە بەردەمی وانە ئەم سالبە هاتە بەردەمی بەس x مایەوە باشە ئایا پێم بڵێن پێم بڵێن ئەمە نەخشە ئەسڵیەکەیە ئەمیشان f ی ناقس x ە یەکسانن وەڵا مامۆستا یەکسان نین لەبەر ئەوە ئێرە موجەبە بەڵام ئێرە چی دەرچوە سالب دەرچوە کەواتە ئەڵێی چی ئەڵێی f ی ناقسەن x یەکسان نییە بە f ی x کەواتە جووت نییە چی نییە کەواتە جووت نییە ئەی چییە مامۆستا گیان ئێستاکانە پێتان ئەڵێم زانین تاکە یان تاک نییە ئەم جارە ئەمە جووت ئەمە جووت نەبوو ئێساکانە دێنە سەر مەرجی تاک مەرجی تاک ئەمەیە ئەبێ ئەم مەرجە جێبەجێ بکات ئەبێ f ی ناقسەن x یەکسان بێت بە ناقسەن f ی x باشە خۆشەویستانم حلیان بکە وەرە حلیان بکە وە تا خوارەوە حلیان بکە یەک بە یەک حلیان بکە یەکەم جار f ی ناقسە x ەکە بێنە f ی ناقس x ەکە بێنە وتمان لە شوێنی هەر x ێک چی دانێین ناقس x دانێین ئەوەتا حلمان کردووە ها f ی ناقس x ەکەمان حل کرد ئەمەی کرد ئەو وەڵامەی کرد پێویست ناکە جارێکی تر حلی بکەمەوە ئەکاتە ناقسەن چوار ناقسی x دووجا لە خوارەوە لەسەر x ئەوە f ی ناقس x ەکە بوو لە شوێنی ئەو x ە و ئەو x ە ناقس x مان دانا ئەومان بۆ دەرچوو دێین چی حلەکەین ناقسەن f ی x حلەکەین ئەم جارە چی حلەکەین خۆشەویستان ناقسەن f ی x ئێ وەڵی ئێسا ئەمە خۆشەویستە هەر لە تەلەبەیەکی ئیبتیدایی بپرسە پێت ئەڵێ ئەمە چۆن ئەکرێ ئەم ناقسە زەڕبی f ەکەی ئەکەیت واتا زەڕبی نەخشە ئەسڵیەکەی ئەکەیت نەخشە ئەسڵیەکە ئەنووسیتەوە وەک خۆی بینووسەرەوە چوار ناقسی x دووجا لە خوارەوە لەسەر x باشە ناقسەکە زەڕبی زەڕبی f ەکە ئەکەم ئا ئەمە زەڕبی f ەکە ئەکەم ئەو ناقسە زەڕبی f ەکە ئەوە f ەکەیە تەنها ئەو ناقسە ئەچێتە بەردەمی ئێ باشە خۆشەویستان f ی ناقس x ئەمەی کرد باشە ئەزیزانم f ی ناقس x ئەمەی کرد و ناقسەن f ی x یش هەر ئەمەی کرد یان ئەوەی نەکرد کەواتە ئێسا یەکسانن یان یەکسان نین وەڵا مامۆستا یەکسانن ئێ کەواتە مادام یەکسانن ئەڵێن f ی ناقس x یەکسانە بە ناقسەن f ی x کەواتە تاکە یانی هاوجێیە لەگەڵ خاڵی بنەڕەت هاوجێبوون لەگەڵ خاڵی بنەڕەت یانی نەخشەیەکی تاک هاوجێبوون لەگەڵ خاڵ تەوەرەی y یانی نەخشەیەکی جووت کۆمەڵێک ڕێگای خێرای هەیە ئەم تاک و جووتە ئەتوانێت خوێنکارەکە یەکسەر یەکسەر بەبێ ئەوەی پرسیارەکە حل بکات بزانە پێی بڵێ تاکەیان جووتە باشە پێی بڵێ تاکە یان جووتە مامۆسا چۆن خۆشەویستان ئەگەر توانی ئەم x انە هەمووی جووت بوون زائید بێت یان ناقس بێت لێرە هەر x ت هەبێت توانی جووت بێت ئەگەر زائید لە بینیان نابێ یان ناقس دەبێت ئەگەر توانی ئەم x انە هەمووی جووت بوون ئەوە لە سەتا سەد نەخشەکە نەخشەیەکی چییە؟ نەخشەیەکی جووتە. باشە خۆشەویستان بۆ نمونە example ێک ئەگەر x توانی دوو بێت زائیدەن x توانی شەش بێت لەبەر ئەوە ئەوە جووتە ئەویش جووتە یەکسەر ئەڵێی ئەم نەخشە نەخشەیەکی چیە نەخشەیەکی جووتە وایە واتە هاوجێیە لەگەڵ تەوەرەی y باشە مەرجەکەی چییە f ی ناقس x یەکسانە بە ناقسەن f ی x ئەوە ڕێگەی خێرای پێ ئەڵێن باشە ئەگەر نەتوانی ئەوە لە شوێنی ئەو ئەو مەرجانە بکەیت وەکو دوایی بیکەیت ئەمە یەکەمیان ئەی مامۆسا ئەگەر خوێنکارانی خۆشەویست ئەم جارە ئەگەر توانی x ەکان هەموو تاک بێت تاک زائید یان ناقس تاکێکت تاک بێت لێرە هەر x ەکەش توانەکەی چی بێت تاک بێت ئەگەر بەس بە ئەوە لە چ کاتێکە ئاگادار بە ئەگەر زائید یان ناقس یان زائید بێ یان ناقس بێت تاک زائید یان ناقس تاکی بکە نەخشەیەکی تاکی بکە ئەوە هەر نەخشەکە نەخشەیەکی چیت بۆ دەرەچێتەوە نەخشەیەکی تاکت بۆ دەرەچێتەوە بۆ نمونە وەکو دوو x بە توانی یەک زائیدەن سێ x بە توانی پێنج کەواتە ئەم نەخشەیە لە سەتا سەد نەخشەیەکی تاکە و پاسادانی مەرجی تاک ئەکات f ی ناقس x یەکسانە بە ناقس f ی x ئەی مامۆستا ئەگەر تێکەڵاویان کەی خاڵی یەکەم و دووەم تێکەڵاو کەی تاک و جووتێک کۆ بکەیتەوە خۆشەویستان ئەگەر لێرە x توانی دوو بێت زائیدەن سێ x توانی بۆ نمونە پێنج بێت ئەو کاتە نە تاکە نە جووتە ئەها ئەگەر زائید یا ناقسیش بێت ئەو کاتە جووت تاکێک و جووتێک نەخشەیەکی تاک و نەخشەیەکی جووت کۆ بکرێتەوە ئەو کاتە نەخشەکە نە تاکە و نە جووتە ئەو کاتە ئەبێ بڵێی چی؟ ئەبێ بڵێی f ی ناقس x یەکسان نییە بە f ی x و f ی ناقس x یەکسان نییە بە ناقسەن f ی x کەواتە ئەمەی بۆ هەڵەبژێری واتە نە جووتە نە تاکە خوای گەورە هەمووتان سەلامەت کات ئینشەڵا لە وانەکەی تردا بە تەواوەتی و بە شێوەیەکی جوانتر ئەم وانەیەتان بۆ باس دەکەم ئەمە تەنها پێناساندن بوو لەسەر وانەی یەک بۆ یەکی بیرکاری دوانزەی زانستی خوای گەورە هەمووتان سەلامەت کات تان هێڵێت بۆ دایک و باوکتان ئێوە ئەبێت تا ئەمرن سوپاسی دایک و باوکتان بکەن لەبەر ئەوە دایک و باوکتان ئێوەی گەیاندووە بە ئەم مەرحەلەیە چەند ساڵ گەرما و سەرما هەموو شتێک حەواڵی کۆمەڵێک شت تۆش کاتێکەی بۆ پەیمانگا تکای خوای گەورەت لێ یەکەم بیر لەوە بکەرەوە کە دایک و باوکت تۆی چۆن ناردووە بۆ ئێرە ئەبێ هەوڵێکی جدی بدەیت بەڕاستی نابێت کە لێرە ڕۆشیتەوە بچی لە ماڵەوە هەر بخەویت و کتێبەکان فڕێیت و نەزانیت مەوزوعەکە باسی چیەکات ئەبێت جوان جوان دەرسەکانی کە لێرە پێت وتراوە لە ماڵەوە بە ڕێک و پێکی و بە شێوەیەکی جوان و شایستە هەموویان مڕاجەعەکەیتەوە خوای گەورە هەمووتان سەلامەت کات.